قۆناغێکی نوێی دەستگیرکردنی تۆمەتباران لە پرسی گەندەڵی دەستیپێکردووە. على وفق قرار مجلس الوزراء. فەرمانی دەستگیرکردن بۆ ئەحمەد ئەسەدی وەزیری کار و کاروباری کۆمەڵایەتی لە حکومەتەکەی سودانی دەرچوو. لرئیس وزعیم حزب الجماهیر. ئەبو مازن پارێزگاری پێشووی تکریت کە هاوکات ئەمینداری گشتی حزبی جەماهیری نیشتیمانی بوو دەستگیرکرا. داواش لە سەرۆکایەتی پەرلەمان کراوە پارێزبەندی لەسەر چەند پەرلەمانتارێک هەڵبگرێت تا وەکو ڕووبەڕووی دادگا بکرێنەوە. چاودێرانی دۆخەکە پێیان وایە لێپێچینەوە لە مەلەفی گەندەڵی پێویستی بە چەندین ساڵی دیکە هەیە، چوونکە هەموو جومگەکانی دەسەڵاتی گرتووەتەوە. بێگومان لەوانەیە بە ساڵ دوو ساڵیش تەواو نەبێ چونکە ژمارەکە زۆرە پارەکانی کە دزراوە زۆر زۆرە ئەوانەی تێوەگلاون لە کەسانی ئێستا بچوک دەرکەوتووە تاکو ئێستاکە کەسانی گەورەتر کە ئەگەر تەک تۆزێ مەلەفەکان هەڵبدرێتەوە کە تۆزێ هەوڵەتر بدرێ سەیر ئەکەی ئەم پارانەی کە ئێستا گیراوە هیچ نیە لەچاو ئەوانەی کە براوە. زۆر جار لە پرۆسەی دژایەتی گەندەڵیدا دەگوترێت تەنها ماسیە بچوکەکان پێوە دەبن، بەڵام ئەوەی ئێستا بە واقعی دەبینرێت ماسیە گەورەکانیش ئامانجی ئۆپەراسیۆنەکەن. لە تەسەوری خەڵکدا نەبوو دەسەڵات دەست ببا بۆ وەزیر و کۆمەڵێک گەندەڵکاری لەسەر ئاستێکی باڵای حکوومەت یان لەگەڵ لەسەر ئاستێکی مامناوەند ئەمەیشە وەکوو دەستکەوتێکی تەکنیکی حساب بکرێ کە ئەتوان بڵێم بڕێ پارە ئەگەڕێتەوە بۆ خەزینەتی وڵات لە کاتێکدا گەندەڵی لەم وڵاتە وەکوو تۆڕێکی سیاسی لێ هاتووە بنبڕکردنی زۆر ئەستەمە. تا ئێستا 210 کەس لە پرۆسەی بەگژداچوونەوەی گەندەڵیدا دەستگیرکراون، سەرۆکوەزیرانیش جەخت لەسەر ئەوە دەکاتەوە کە پرۆسەکە بەردەوام دەبێت. ئەو دەستگیرکردنانە هەڕەمەکی نین، بەڵکو پەیوەندی ڕاستەوخۆیان بە لێکۆڵینەوەکانەوە هەیە، لەگەڵ ئەو فەرمانە دادوەریانەی کە لە دادگای باڵاوە دەردەچێت، لایەنی جێبەجێکار کە بریتییە لە حکومەت، ئەوە جێبەجێ دەکات کە لە دادگاوە بڕیاری لەسەر دەدرێت. گرنگترین قۆناغەکانی ئەم پرۆسەیە لە کۆتایی مانگی حوزەیران دەستی پێکرد، کاتێک هێزە ئەمنییەکان لە ئۆپەراسیۆنێکدا 47 کەسیان بە تۆمەتی تێوەگلانیان لە مەلەفی گەندەڵیدا دەستگیرکرد. وەزارەتی دارایی عێراق ئاماژە بەوە دەدەن، تا وەکو ئێستا نزیکەی 145 ملیۆن دۆلار و 500 کیلۆگرام زێڕ گەڕێنراوەتەوە بۆ گەنجێنەی دەوڵەت. هونەر ئەحمەد بۆ دەنگی ئەمریکا، کەرکوک.